26 ساڵە مۆبەر سوپای بەعسی لە ناوچوو بێ جۆدان بە هیچ بنەمایەکی مرۆیی باشوویەکی لە ڕەندانە پەلاماری گوندی چیمەنی سەروی سەر بە کەرکووکیاندا و 13 وڵاتی بێدیفاعی گوندەکەیان شەهید کرد. هاوکات گوندەکەشیان وەک زۆربەی گوندەکانی دیکەی کوردستان ڕوخاند. بۆ بەرز ڕاگرتنی ئەو شەهیدانە مەراسیمێک لە گوندی چیمەن ڕێکخرا. 26 ساڵ لەمەوبەر لە ڕۆژی 11/11/1987 لە چوارچێوەی پەیڕەوکردنی سیاسەتی تەرحیل و تەعلیب و تەبعیسی کوردستان و وێرانکردنی گوند و دەربەدەرکردنی دانیشتوانەکەی حزبی بەعسی دەسەڵاتدار بە زەبری هێزی سەربازی پەلاماری گوندی چیمەنی سەرووی سەر بە پارێزگای کەرکووکی دا و جگە لە ڕوخاندنی گوندەکە 13 هاوڵاتی مەدەنی بێدیفاعی ئەو گوندەیان شەهید کرد و دیاری دیکەشیان ڕاپێچی زیندانەکان کرد و ترس و سامیان خستە نێو دڵی گوندنشینەکانەوە. تەنها تاوانێک کە ئەو گوندنشینانە کردوویان ئەوە بوو کە کورد بوون و هیچی دیکە. لە مەراسیمێکی شایستەدا بە ئامادەبوونی کەسوکاری سەربەرزی شەهیدان و بەڕێوەبەری ناحیە و لەپشاوانی حزبی و حکومی یادی ئەو شەهیدە سەربەرزانە و خاپڕکردنی گوندی چیمەن بەرز ڕاگیرا. وەکو ئیداری ناحیە، وەکو مەڵبەندی کەرکووک و کۆمیتێ قەرەهەنجیر هاتووین بۆ سەردانی مەزاری ئەم شەهیدانە بۆ یادکردنەوەیان لەگەڵ کەسوکاری شەهیدانیانە و ئێمە سەربەرزین بەم شەهیدانە چونکە خوێنی ئەوان و قوربانیدانی ئەوان خۆ قوربانیکردنی ئەوان بۆ هۆی ئەوەی کە ئەم ڕۆژە ئازادە دروست دەبێت و ئێمە بە هەموو شێوەیەک بە هەموو توانایەک هەوڵ ئەدەین کە بە شێوەیەکی جوان بتوانین خزمەتی کەسوکاری شەهیدان بکەین چونکە ئەوەی کە ئەمڕۆ لە بەرهەم هاتووە خوێنی ئەو شەهیدانەیە. ئەم شەهیدانەیە کە 13 شەهیدی قارەمان بوون بە نەحەق شەهید کران. ئێمەش وەک کۆمیتێ ڕێکخستنی قەرەهەنجیر ساڵانە ئەم یاداکەینەوە بۆم شەهیدانە لەگە کەسوکارانا دەین لێرە دێنە سەر بولکەی پیرۆزیان یادیان ئەکەینەوە و شەهیدان هەمیشە لە یادی ئێمەن. و من وەکو کەسوکاری شەهیدانی چیمەنی سەروو لە 26 ساڵەم پێش ئەم کارەساتە ڕوویدا لەم گوندە بەڕێوەبەری ناحی قەرەهەنجیر، کۆمیتەی قەرەهەنجیر و بەڕێوەبەری شەهیدانی مەڵبەندی دوو کاری باشیان کردووە. بۆمان هیوادارم کاری باشتر بکەن بۆ شەهیدان. هەزێکی بەسەر بەرزی بارق عەبدوڵڵا پێکهاتوو لە قۆت خاس و مەغایور و ئانە دەوری ئەم گوندە گوندی چیمەنی شەهیدانی سەرویان گرت. ئەوە بۆتر دەوری گوندە گیرا 13 هاوڵاتیان تەنها کورد بن، بەرەو کورد بن، سیانی کوڕباو بوو شەهید کران. 107 کەسی خواری عێراقیانیان برد. ئەترەوە بوو لە کۆتاییدا گوندەکەشی ڕوخان قەبسانەکەشی تەخت کرد لەگەڵیە. بەسخۆشی لە دەستگای شەهیدان و مەڵبەندی کەرکووک ئەکەین. ئەم مۆنیمێنت و شتانیان بوان کردو لێرە قرسانەکان جوان کراوە. بەعسی لە ناوچوو لە پێناوی جێبەجێکردنی مەرام و پیلانە دوژمنکاریەکانی خۆیدا بە مەبەستی گۆڕینی باری دیموکرافی کوردستان و سڕینەوەی مۆرچی کوردستانەتی کەرکووک و ئەوەی لە دەستی هات کردی بۆ تۆقاندنی دانیشتوانی ڕەسەنی ناوچەکە بە گشتی و کەرکووک بەتایبەتی شەهیدکردنی ئەو پۆلە هاوڵاتیەی بێدیفاعی گوندی چیمەن یەکێکە لەو هەزار تاوانەی بەعس کە دەرحەق بە گەلی کوردی ئەنجامدا. تای حاجەبڵا، کەناڵی ئاسمانی کەرکووک.